کمپی سەرەتایی کۆچبەرانە لە شاری گیسنی ئەڵمانیا ڕۆژی 13/7/2022 میهڤان محەممەد سولەیمانی تەمەن 34 ساڵ کە خەڵکی زاخۆیە ئاگری لە خۆی بەرداو بەو هۆیەوە گیانی لەدەستدا ئێمە هاتنەتە ئێرە دەمانێت بزانین هۆکاری خۆسوتاندنی میهڤان چی بووە میهڤان لە 2009 هاتوتە ئەڵمانیا بەڵام مافی پەنابەری پێنەدرا بوو دواتر دەچێتە سویسرا لەوێش دوای چەند ساڵێک بێ ئومێد دەبێت و دووبارە دەگەڕێتەوە ئەڵمانیا لێرە لەم کەمپا بە چەند کوردێک ئاشنا دەبێت یەکێک لەوانە هەکارە میهڤان کوڕێکی باش بوو ئەو چاوە خودم مدیتی کەسێکی سەردێمی وی دیار دکرد کەسێکی شولکەر بوو گوتە من گوتی مدوێتن ئەس ژیانێکا خۆش گەل خێزانە خۆ یا مەزن عێراقێ کوردستان ئێمە گوتی مدوێتن دار باس کەم گەل وانە گوتی ئەس حەز کەم گەل وانە بژیم من نەبێت زیاتر ژیانێ لڤێرێ بکەم گوتی من ئاڤێ خۆ نڤیسیە گوتی ئەڤە نێزیکی حەفت ڕۆژە هەشت ڕۆژە گوتی وان نزیکا گوتی دی وگرمه کردستانه پروپاگندت خلکی بن زور بیجن کو وی بدست خوال خو کریه بس اگر دیف واقعی اوی منو او پیگ و در باس کری از بارنینم وی بدست خوال خو صد بیتن من دیتم روش بو خواردن اکا هکار دلید سرطا که هاتو تا کمپ من هاو کاری کانم باور گرتوا چنانه سر لبیانی روشی رو داوکش بینیویتی جیباتە کوردی لە ئەڵمانیا دوای ڕووداوەکە پەیوەندی بە پۆلیس و داواکاری گشتیەوە کردووە و داوای ڕوندکردنەوە و هۆکاری خۆسوتاندنی میهڤانیان کردووە والی گیسن ڕێگیرۆنگس پرەزیدیومێ نامەیەکشاند مە ئاگاداری ژێخواست و ژبەرکو گەلێک تشت هاتن گوتن هەنە گوتنە دەستولینگی میهڤان هاتنە بگرێدایی بوونە و شەوتە تەنها ئاگاداری نهات بۆ مە تاوەکو ئێستا پۆلیس زانیاری زیاتر لەسەر ئەم ڕووداوە بڵاو نەکردوێتەوە کەیسەکەی میهڤان ئاڵۆزە چونکە ئەو پێش چەندین ساڵ ئەڵمانیای بەجێهێشتووە و ماوەیەکی کەمە هاتەتەوە بۆ ئەڵمانیا چیرۆکی جۆراو جۆریش سەبارەت بە خۆسوتاندنی میهڤان باس دەکرێت ئێستا کەیسی میهڤان لە لای داواکاری گشتی شاری گیسنە ئێمە وەک تیمی تۆڕی میدیای ڕووداو پەیوەندیمان بە داواکاری گشتی شاری گیسنەوە کرد ئەوان تایبەت بۆ ڕووداو دەڵێن دوای لێکۆڵینەوەیەکی چروپڕ بە تایبەتی لە شوێنی ڕووداوەکە بۆ نمونە بە تایبەتی چۆمارکردنی شوێنی تاوانەکە بۆ نمونە پشکنینی بارودۆخی مۆڕکردن لێپرسینەوە لە شادهاڵە جیاوازەکان پشکنینی جەستە و چەندین شتی دیکە هیچ ئاماژەیەکیان نەبووە بۆ ئەوەی کە لایەنی دیکە بەشدار ببێت هەروەها بە لەبەرچاوگرتنی زانیاریەکان سەبارەت بە کەسی مردوو دەری دەخات کە خۆکوژی بووە زانیاری زیاتر ناتوانین بدەین تا ئێستا ئاشکرا نەکراوە کەی تەرمەکەی میهڤان بۆ کوردستان دەگەڕێتەوە بە گوێرەی ئاماری فەرمانگی ئامارەکانی ئەڵمانیا ساڵانە لە ئەڵمانیا زیاتر لە 9000 کەس کۆتایی بە ژیانی خۆیان دەهێنن تەنها لە ساڵی 2021 9206 کەس خۆیان کوشتووە ئاڵاشاڵی ڕووداو ئەڵمانیا